چەپڵە ئادەی چەپڵە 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 ئۆ ئافەرین ئەسا ئەی بۆ کوردیش دانسە هەلا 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 ئافەرین مامۆستا. ماڵەکەمی کوردیش دان بۆ نمای باران بۆ کاکە دیاری شوشانی ئەها. بۆ پەیجی نمای باران. مامۆستا حامد. شادی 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 داد بەراسم شادی شادی دڵی وەواسم شادی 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 داد بەراسم شادی شادی تۆی مەبەسم. یا یا مامۆستا حامد بژی. چاوی ڕەشی ئەبوو جوانە چاوی ڕەشی ئەبوو جوانە کوشومی ئا کوشومی ئا شادی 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 داد بەراسم شادی شادی تۆی مەبەسم شادی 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 داد بەراسم شادی شادی دەست بە دەستم. ژی مامۆستا حامد ئاوەستا گورگە ڕەش تەزیێنە. ئافەرین. سڵاو لە نەزەنین خودان پیلە ماشاءالله. سڵاو لە نەزەنین خودان پیلە. سڵاو لە نەزەنین خودان پیلە. ها ها ماشاءالله. سڵاو بۆ تیڕۆژ پیلە. چاوی جوانە لەگەڵ برۆ بەو خاڵانە دەوری لیمۆن چاوی جوانە لەگەڵ برۆ بەو خاڵانەی دەوری لیمۆن دایکت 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 ماچکە یا هەر بۆ خۆت دایکت ماچکە شادی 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 داد بەراسم شادی شادی تۆی مەبەسم شادی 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 داد بەراسم شادی شادی هیوا وەستم. ئیشە شادی شادی بۆ خۆت. ئەها قوربانت بژی مامۆستا حامد کرماشانی سامان حامد ئەوەستا. یا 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 بژی مامۆستا حامد. حاڵی دڵ مامۆستا حامد. ئەوەستا مامۆستا حامد. دڵێنە مامۆستا حامد. بژی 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 بژی. ئەمان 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 ئیتر لە مەولا دڵەکەم بۆ کێ بمێنم ئیتر لە مەولا دڵەکەم بۆ کێ بمێنم بۆ کام بێوەفا گوڵەکەم بەغدا بەربێنم بۆ کام بێوەفا دڵەکەم. هەریا. هۆ پەریا خانم پەریا جەرگ و دڵم بۆ دبڕیا هۆ پەریا خانم پەریا جەرگ و دڵم بۆ دبڕیا ئەڕوا بەجێ مەیاڵە لە ڕوومدا مەخاتریا لە ناڵە و لاواری ئاسمانیش بۆ مەگریا ئاسمانیش بۆ مەگریا. ئەها الله الله. یا الله. موبارەکت بێ گوڵەکەم ئەو شووەی کرد موبارەکت بێ دڵەکەم ئەو شووەی کرد بەڵام بالا بێ بەڵام بالا بێ گوڵەکەم ئەو دڵەی برد بەڵام بالا بێ گوڵەکەم ئەو دڵ ئێ ئۆ پەریا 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 خاتوو پەریا جەرگ و دڵم بۆت بڕیا ئۆ پەریا خانم پەریا جەرگ و دڵم بۆت بڕیا مەڕۆ بەجێ مەیەڵە لە ڕۆمدا مەخاتریا لە ماڵە و لاواری ئاسمانیش بۆ مەگریا ئاسمانیش بۆ مەگریا ئەها بەندە شان بۆ برایم گاگلی. دەریا گوڵ جوانەکەم تۆ ژین و ژیانەکەم دەریا گوڵ جوانەکەم تۆ ژین و ژیانەکەم ئەو شارە تۆتیان بێ وێرانێ ماڵەکەم ئەو شارە تۆتیان بێ وێرانێ ماڵەکەم ئەها باشاو سڵاوتان لێبێ سڵاو بۆ خەڵکی موحتەرەمی حەسەناوڵا تایبەتی بۆ کوردان فیلم کوردان فیلم تیرۆش فیلم وە دەوای دەردم فەرید شوەکە و مەگرە و بەرید وە دەوای دەردم فەرید شوەکە و مەگرە و بەرید باسی جوانی تۆ هاتووە لە ڕۆژنامە و جەریدە باسی جوانی تۆ هاتووە دەریا گوڵ جوانەکەم تۆ ژین و ژیانەکەم دەریا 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 گوڵ جوانەکەم تۆ ژین و ژیانەکەم ئەو شارە تۆتیان بێ وێرانێ ماڵەکەم ئەو شارە تۆتیان بێ وێران شارەکەم ئەها ئامادە بن پێنج دقەی ئاخرە ئاورەکە یەکەینەوە پێنج دقەی ئاخر بەس چی بە شمشاڵەکەی مامۆستا جافر حلوە حلوە جەمیلە یەڵڵا ئادی حاضر بن شانی لێ دەبا بڕوا خۆت مەجلیەکە مەجلیەکە بێ بۆگرا سمەیە خانم بێ بۆگرا سمەیە خانم داواکەین لە خوشکە سومەیە تەشریف بێنێ بۆ ئێرە یەک و دوو سێ با بڕوا هۆ چاوەکانی کاکە مێهدی نووسی. بمبەرە بازاڕ گیان زەق فرۆشم کە بمبەرە بازاڕ گیان زەق فرۆشم کە بمدەرە گوارە گیان شەو لە گۆشم کە گەر گوارم نەکرد گیان بیدەوە کەوە بیکەرە بەر گیان بۆ فیز و هەوا هەوای کە ماڵە گیان شنەو دڵێ بەریە هەوای کە ماڵە گیان وەشنەو دڵێ بەریە کەوتنە شۆن گیان وەشۆ دڵێ بەری گیان کۆچ و زنە و بەریە. ڕۆژیار دای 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 دەردەوە ماڵم گیانە و نەمامینۆ دەردەوە ماڵم گیانە و نەمامینۆ یاخوانە مێنە گیان ئەمرم لە دوای تۆ یاخوانە مێنە گیان ئەمرم لە دوای تۆ بمبەرە بازاڕ گیان زەق فرۆشم کە بمدەرە گوار گیان شەو لە گۆشم کە شەو لە گۆشم کە ئەها سۆ ئادێ ڕاستی کەنەوە مەریوانی یەک شمشاڵەکەی مامۆستا جافر بۆ کۆڕی و پەڕکەی ڕۆژیار ئەها یەک دوو سەلام سێ با بڕوا خەفە گیان خەفە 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 حاڵی دڵم دەی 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 ماشەڵڵا چەپڵەکانتان چەپڵە چەپڵە ئەها چا چا دەست چا دەست چا دەست چا دەست چا دەست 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 ماڵی شان. ماشەڵڵا گیان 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 ماڵی شانە سڵاو لە کرماشان سڵاو لە کرماشان بژی مامۆستا حامد بژی سڵاو لە سروش موزیک بۆ ئوسامەی ڕۆشناس و شەوەکەی بەسەری خەونەوانە ماڵی دڵم ماڵەکەمی بژی. ئەڵڵا بۆ کوردان کردن کاکە حەمەی نەزەری شی ئەی ماڵەکەمی بۆ پیرۆژکردن کاکە حەمەسەی وەیسی خۆشەویست شی. یاڵا خۆشی مێردی کۆرکەی بۆ کاکە مێردی یۆزین هێلێ شاد.